بابەتی ئەو جارەمان لە فیزیای پۆلیدا ڕەنووسی واتایەکانە. لە بەش یەکەم بەندی دووەم ڕەنووسی واتای هاتیە و خشتەیەکی لە خوارەوە هاتیە. لەو خشتەی چەند تێبینیەك نووسرایە. لێرەدا ڕوونکردنەوەک دەربارەی تێبینیەکان دەدەین. ڕەنووسی واتایی چییە؟ هەموو ژمارەکان ڕەنووسی واتاین. هەموو ژمارەکان ڕەنووسی واتاین. کەواتە هەر ژمارەکە دیت ڕەنووسی واتاییە. تەنیا سفر ئەم مەرجانەی هەیە، هین تەنیا سفر ڕەنووسی واتایی نییە. کەواتە ژمارەکان هەمیان ڕەنووسی واتاین، تەنیا سفر هەندێک جار نابێتە ڕەنووسی واتایی. بەو چەند تێبینیە باسمان کردیە کە یەکەم سفر بکەوێتە نێوان ژمارەکان ڕەنووسی واتاییە. واتە هەر کاتێک سفر بکەوێتە نێوان دوو ژمارە، ئەو کاتە سفر دەبتە ڕەنووسێکی واتایی. لەو نمونانە دیارە کە سفر دەکەوتە نێوان دوو یەک. چوار ژمارەکە حەوت دوو یەک پێنج، هەر چواریان ڕەنووسی واتاین. کێشەکە لە سفرە، سفرێک ئەگەر کەوتە نێوان دوو ژمارە دەبتە ڕەنووسی واتایی. کەواتە یەک دوو سێ چوار پێنج، پێنج ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەماشای ئەو ژمارەی بکەین، شەش پێنج چوار یەک، ئەوانە ڕەنووسی واتاییین. سفرەکانیش لە نێوان دوو ژمارەن. بۆ نمونە سفری یەکەم لە نێوان یەک و چوارە، سفری دووەم لە نێوان پێنج و شەشە، ئەوانیش دەبنە ڕەنووسی واتایی. ژمارەکانیش خۆیان ڕەنووسی واتایی بوون، کەواتە یەک دوو سێ چوار پێنج شەش. لێرەش شەش ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەماشای ئەو ژمارەی بکەین، یەک پێنج دوو ژمارەن، واتە ڕەنووسی واتاین. وتمان هەموو ژمارەکان ڕەنووسی واتاین، ئەوانە ڕەنووسی واتاین. تەنیا سفر مەرجی هەیە. مەرجی یەکەم سفر بکەوێتە نێوان ژمارەکان، ئەوە کەوتە نێوان ژمارە، ئەوانەش واتاین. کەواتە یەک دوو سێ چوار پێنج، پێنج ڕەنووسی واتایی هەیە. ئەو سفرەش کەوتە نێوان ئەو دوو ژمارە، ئەویش ڕەنووسی واتاییە. لێرەش سێ ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەماشای تێبینی دووەم بکەین، دەبینین سفر دەڵێ ئەگەر سفر بکەوێتە پێش ژمارە، بکەوێتە پێش ژمارە، نەک بکەوتە نێوان دوو ژمارە، بکەوێتە پێش ژمارە، ئەوە ڕەنووسی واتایی نییە. کەواتە ئەو سفرەی کەوتە پێش ژمارە، ئەو سفرە ڕەنووسی واتایی نییە. بەڵام ئەو سفرانەی دەکەونە نێوان ژمارە بە پیاسە یەکەم، ئەو سفرە دەبێتە ڕەنووسی واتایی. کەواتە لێرە ژمارەکان یەک دوو سێ، سێ ژمارەکە ڕەنووسی واتاییین. ئەو دوو سفرەش کە دەکەونە نێوان ژمارەکان ڕەنووسی واتاییین، تەنیا ئەو سفرە ڕەنووسی واتایی نیە کە دەکەوتە پێش ژمارە. واتە ئەگەر سفرەکە بکەوێتە پێش ژمارەکان، ئەوە ڕەنووسی واتایی نییە. یعنی ئەوە واتایی نییە، ئەو پێنجە واتاییین. کەواتە لێرە پێنج ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەماشای ئەو ژمارەی بکەین، سفرەکەی دەکەوتە پێش ژمارە ڕەنووسی واتایی نییە، بەڵام یەک بەخۆی ژمارەی ڕەنووسی واتاییە. کەواتە لێرە یەک ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەماشای ئەو نمونەیە بکەین، ژمارە حەوت ژمارە یەک ڕەنووسی واتاییین. سفری نێوانیان ڕەنووسی واتاییین، بەڵام هەموو ئەو سفرانەی دەکەونە پێش ژمارە ڕەنووسی واتایی نین. کەواتە لەو نمونەی سێ ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەماشای ئەو نمونەی بکەین، سفر پۆینت سفر شەش، شەش ژمارە و واتاییە، بەڵام سفرەکانی پێش ژمارە واتایی نین. کەواتە لێرەش یەک ڕەنووسی واتاییمان هەیە. لێرەش یەک ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر سفر بکەوێتە دوای ژمارە، تێبینی سێم، ئەوە دوو مەرجمان هەیە. ئەلف ئەگەر پۆینت واتە فاریزە هەبێت، ئەوە دەبێتە واتایی. ئەگەر تەماشایوان کەی، لە هەرێک لەوانە پۆینت هەیە. ئەو پۆینتە واتە فاریزە پۆینت، ئەو کاتی سفری دوای ژمارەکانیش دەبنە واتایی. لەبەرەوەی پۆینت هەیە، کەواتە دوو بەخۆی واتاییە. ئەو سفرانەش دەکەونە دوای ژمارەکەی، لەبەرەوەی پۆینت هەیە، ئەوانەش دەبنە واتایی. کەواتە لێرە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت، حەوت
ژمارەی ڕەنووسی واتە ئیمان هەیە. حەوت ڕەنووسی واتە ئیمان هەیە. لێرە شەش و یەک ژمارەنە. سفر دەکەوتە نێوانیان ڕەنووسی واتەیە. ئەو سفرانەی دەکەونە دوای ژمارە. پوینت هەیە کەواتە ئەوانەش ڕەنووسی واتایی. کەواتە لێرە چەند ڕەنووسی واتە ئیمان هەیە؟ شەش، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش ڕەنووسی واتە ئیمان هەیە. لە نمونەکەی تر شەش یەک پوینت نۆ سفر سفر. ئەو سفرانش ڕەنووسی واتەین لەبەرەوەی پوینت هاتیە. یەک، دوو، سێ، چوار، پێنج. لێرە پێنج ڕەنووسی واتاییمان هەیە. لێرەش بە هەمان شێوە پێنج ڕەنووسی واتاییمان هەیە. ئەو سفرانە ڕاستە کەوتوونەتە دوای ژمارە. بەڵام پوینت هەیە لەبەر ئەو پوینتە ئەوانە بە ڕەنووسی واتایی دادەندرێن. کەواتە لێرەش جگە لە ژمارەکان کە دوو ڕەنووسی واتاییین، سێ سفریشمان هەیە بە ڕەنووسی واتایی دادەندرێن. کەواتە لێرە پێنج ڕەنووسی واتاییمان هەیە. بەڵام تێبینی دووەم، ئەگەر سفر بکەوێتە دوای ژمارەکان، ئەوە پوینت نەبێت، سفرەکان واتایی نین. واتە ئەو سفرانە بە واتای هەژبار ناکرێن. ئێستا لێرە تەنیا ژمارە دوو واتاییە. سفرەکان هیچیان واتایی نین، چونکە هیچ پوینتێک لێرە نییە. کەواتە ئەو سفرانە هیچیان بە واتایی هەژمار ناکرێن، تەنیا دوو. کەواتە لەو ژمارەی، ژمارەی دوو ملیۆن، یەک ڕەنووسی واتایی هەیە. تەنیا یەک ڕەنووسی واتایی هەیە. لەو نمونەی تەماشاکەین شەش سفر یەک سفر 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 سێ ڕەنووسی واتاییمان هەیە. دوو ژمارەنە، شەش و یەک ژمارەنە ڕەنووسی واتاییین. سفری نێوانیان دەبتە ڕەنووسی واتایی. بەڵام ئەو سفرانەی دەکەونە دوای ژمارە لەبەرەوەی پوینت نەهاتیە، هیچیان بە ڕەنووسی واتایی دانادرێن. کەواتە لێرە تەنیا سێ ڕەنووسی واتاییمان هەیە. لە نمونەکەی تر سفر پوینت شەش یەک نۆ سفر سفر تەماشا دەکەین، پوینت هەیە و ئەو سفرەی پێش ژمارەی واتایی نییە. ژمارەکان هەر سێکیان واتایی. ئەو سفرەی دوای ژمارەی واتایی نییە ئەگەر پوینت نەبیت، بەڵام ئەوە پوینت هەیە. کەواتە ئەوانەش واتاییین. لێرەدا چەند ڕەنووس؟ پێنج ڕەنووسی واتاییمان هەیە. دوو ژمارەکە ڕەنووسی واتاییین. سفرەکانی پێش ژمارە ڕەنووسی واتایی نینە. سفرەکانی دوای ژمارە ئەگەر پوینت هەبوو ڕەنووسی واتاییین. کەواتە ئەوانەش ڕەنووسی واتاییین. یعنی ئەوەش پێنج ڕەنووسی واتایی هەیە. لە تێبینی سێم زۆر وریابە کە سفر کەوتە دوای ژمارە ئەگەر پوینت هەبوو هەژمار دەکرێ بە ڕەنووسی واتایی. ئەگەر پوینت نەبوو هەژمار ناکرێ بە ڕەنووسی واتایی. وەکو ئەو دوو نمونێ. بابین هەندێک نمونەی تر هەل بکەین. بۆ نمونە سفر پوینت سفر نۆ یەک سفر دوو. ژمارەکان ڕەنووسی واتاییین. سفری نێوان ژمارەکە ڕەنووسی واتایی. سفری پێش ژمارە ڕەنووسی واتایی نییە. کەواتە تەنیا چوار ڕەنووسی واتایی هەیە. لەو نمونەیە ژمارەکان ڕەنووسی واتاییین. سفری نێوان ژمارە ڕەنووسی واتاییە. کەواتە ئەوە ژمارەیە، ئەو سفرانەش ڕەنووسی واتاییین. واتە هەموویان بە ڕەنووسی واتایی هەژمار دەکرێن. سێ، چوار، پێنج، شەش، حەوت. حەوت ڕەنووسی واتاییە. لەو نمونەی دوو، پێنج، سێ ڕەنووسی واتاییین. بەڵام ئەو سفرانە دەکەونە دوای ژمارە و پوینتیش نەهاتیە. کەواتە واتایی نین. لێرەش سێ ڕەنووسی واتاییمان هەیە. چوار سفر یەک پێنج سفر. چوار یەک پێنج سێ ژمارەن ڕەنووسی واتاییین. ئەو سفرەش دەکەوتە نێوانیان ڕەنووسی واتایی. بەڵام ئەو سفرەی دەکەوتە کۆتایی پوینت نییە، ئەو ڕەنووسی واتایی نییە. کەواتە لێرە تەنیا چوار ڕەنووسی واتاییمان هەیە. چوار ڕەنووسی واتاییمان هەیە. لێرەش بە هەمان شێوە ئەو سفرانە ڕەنووسی واتایی نین. تەنیا ئەو چوار ژمارە ڕەنووسی واتاییین. لێرە
چوار ژمارەمان هەیە چوار ڕەنووسی واتایین. ئەو دوو سفرش لەبەرەوەی پوینت هاتیە هەردووچیان ڕەنووسی واتایین کەواتە 1 2 3 4 5 6 6 ڕەنووسی واتاییمان هەیە. ئەگەر تەمشی ئەو دوو نمونەی کەین دەتوان 8 توانی لەگەڵە، بەڵام هیچ پەیوەندیمان بە توانیەوە نیە، تەنیا تەمشی ژمارەکە دەکەین. ژمارە 3 ڕەنووسی واتاییە، ئەو دوو سفرش ڕەنووسی واتاییە چونکە پوینت هاتیە، کەواتە دەبتە 3 ڕەنووسی واتایی. لێرە ژمارە 3 ڕەنووسی واتاییە، ئەو چوار سفرش هەر چواریان دەبنە ڕەنووسی واتایی چونکە پوینت هاتیە، کەواتە لەگەڵ ژمارە 3 5 ڕەنووسی واتاییمان هەیە. بە هیوای سوود وەرگرتن.